سروکی لجنه مافەکانی مرۆڤ لە پەرلەمانی کوردستان رەخنەی توند لە دۆخی مافی مرۆڤ لە هەرێم دەگرێت و ڕای دەگەنێت لە هەرێمی کوردستان مافی مرۆڤ پارێزراونیەوە. پێشێلکاری مەترسیداری مافەکانی مرۆڤ هەیە. دەستگا ئەمنیەکانیش دەستگای حیزبین دەژڵێت ئەوەی لە هەرێم ڕوودەدات سەلمێنەری ئەوەیە کە یاسا سەروەر نیە و گەڕانەوەیە بۆ دیکتاتۆریەت ئاماژە بۆ ئەوەش دەکات. پەکخستنی پەرلەمانی کوردستان لووتکەی پێشێلکاریەکانە و لە ماوەی پەکخستنی پەرلەمانیشدا چەندین تاوانی تیرۆر و پێشێلکاری دژی هاوڵاتیان و پێشمەرگە ئەنجام دراون. پەکخستنی پەرلەمانی کوردستان لووتکەی پێشێلکاریەکانە دەسەڵاتێکی جێبەجێکردن کە دەسەڵاتێک بێ هێندە چاوقاییم و بێشەرم بێ پەرلەمان پەک بخا، یعنی پێشێلکاری سەرەکی مافەکانی مرۆڤە و لە کاتێکایە کە دەیەوێت چاودێری لەسەر نەبێ، هەر دەسەڵاتێک چاودێری پەرلەمانی لەسەر نەبوو، ئەو دەسەڵاتە دەسەڵاتێکی تەندروستی دیموکرات نییە کە یاسا جێبەجێکا مافەکان بپارێزێ. پەکخستنی پەرلەمانی کوردستان لە نێوانی ئەم پەکخستنەی پەرلەمانی کوردستانە لە ماوەی سێ مانگا دوو تیرۆر ڕوودەدا لە شاری دهۆک و شاری هەولێر، بێحورمەتی گەورە بە پێشمەرگە دەکرێ، بە ئینسان دەکرێ و بە لە نێو زیندانەکان بەندکراو دەخنچێنرێ و تاوانی جۆراو جۆری کۆمەڵایەتی ڕوودەدا و سیناریۆی بۆ ئامادە دەکرێ. هەموو ئەو پێشێلکاریانە هی ئەوەیە کە چاودێریەک لەسەر ئەم دەستگای جێبەجێکردنە نییە و ئەم دامەزراوانە بە حیزبی کراون و لە ململانەی سیاسی بەکارێنراون.